ئەوە چارەنووسی هەموو دز و گەندەڵەکانە. ئا ببینە ئەشڕەف غەنی چۆن ڕادەکات. ئای لۆ ئەو ڕۆژەی بنەماڵەی جەلالی و مەلایی ببینین ئاوا ڕادەکەن. دڵنیابن زوو بی یان درەنگ چارەنووستان هەر ئەوەیە. دەدەستنە چێندەر قوڕتان بەسەری. ئەوەندەتان دزی و گەندەڵی کردیە لە هیچ شوێنێکی وازتان لێ ناین. خەڵکی کوردستانیش هێزەکی تاریکی وەکو تاڵیبان نییە دنیا پشتگیری نەکا، بەڵام زوو یا درەنگ چارەنووسی هەموو دز و گەندەڵەکان ئەوەیە. ئا ببینن چۆن بە مل شۆڕی. دڵنیابن ڕۆژەک دادێ ئاوا مەسعود و ئەولادەکانی ئەولادەکانی جەلال تاڵەبانی هامیان بە مل شۆڕی دەبینین. ئەوجا لۆ سەگەکانیشیان ئەوانەی بەردەوام خەڵکی ئەزیەت دەدەن ئەنگۆ چێوە دەچن قوڕ بە سەرینە مەسولەکانتان ئاوا هەردێن ئەنگۆ بە دەستی مە بەجێ دێلن قوڕتان بەسەری ئەوە یەک شەقی لە یەک خەڵکی دابیتن یەک دزی کردبی هەمووتان پێ دەکەوتەوە ئەوجا واز لە خەڵک بینن لە ئێستاوە بەرگری لەو دز و گەندەڵانە مەکەن چونکە ڕۆژەک دادەیان وەکو ئەو ملشۆڕەی ئەو ئەشرەف غەنیەی ئاوا هەردێن بەجێتان دێلن قوڕتان بەسەری هەموو ئەوان کە ئێستا لە کابول کەتینە بەدەستی هێزەکی تاریکی خۆ خەڵکی کوردستان هێزەکی تاریک نییە ئەو دەمای چێوە دەچن مەسولەکانتان هەر دێن دڵنیابن دەیان هینینەوە لە هەر شوێنێکی دنیاە بن لە قەفەزی دادگا دایاندانێ بەڵام ئەوەی شەقەچی لە یەک کەسیدایە سوکایەتی بە یەک کەسی کردیە یاخود ئەوەی ئێستا سوکایەتی بە خەڵک دەکەن لە بۆ ئەو دز و گەندەڵانە ئەنگۆ چێوە دەچن لە گەرمە گەرمەی دەکەونە بە دەست و پێی خەڵکی وەڵا قوڕتا بەسەری ئەوی شەقەکی هاژبی سار شەقی پێ دەکەوتەوە ئیتر دنیا ئاوایە لە بۆ کەس نابی نە لە بۆ سەدامی بوو نە لە بۆ قەزافی بوو لە نە بۆ هیتلەری بوو نە لە بۆ موسولینی بوو لە بۆ مەسعود و ئەولادەکانی دەبی قات نابی زوو یان درەنگ ئەوە چارەنووسیتیان هەر دەبی ببینن چیەوە دەچن ئەوجا کاکی بەڵتەچی کاکی قەڵەم فرۆش کاکی شەقوەشێن ئەوەتان لەبەرچاو بی ڕۆژەک دادێ مەسولەکانتان هەردێن ئەنگۆ دەکەونە بە دەستی خەڵکی بۆیە لە ئێستاوە نەبەرگریان لێ بکە نە بەڵتەچیاتیان لۆ بکە نە بە شانێ والیشیاندا هەلبرێ ئیشاڵا نامرین بە تەمەنی خۆمان دەبینین مەسعود و ئەولادەکانی لە دادگای گەل دەبن شێروان شێروانی و هاوڕێکان دەبی ئەوان بێن دادگایان بکەن ئەوانە پاڵەوانی ڕاستەقینەی گەلن نەک بنەماڵەی جەلالی و مەلایی کە سەر فەرهودی سەرخان و ژێرخانی مایانگە 30 ساڵە 30 ساڵ 30 ساڵە هەموو شتێکمان دەدزن ئیتر ئەوە چارەنووسەکەیان دەبی. بەڵام ئێستا بارودۆخەکە بۆ وان گونجاوە بە کەیف خۆیان دەکوژن، تیرۆر دەکەن، دەدزن، هەموو شتێک دەکەن، بەڵام زوو یا درەنگ ئاوا چارەنووسیتی قوڕت بەسەری مەسعود دەچێ چێن دەر، پاڤڵ و لاهور دەچنە چێن دەر، مەسروری تیرۆرست دەچێ چێن دەر، ئەولادەکانی تری مەسعود بارزانی دەچنە چێن دەر، قوڕتان بەسەری دەکەونە بەر دەست و پێی خەڵکی، بەڵام زوو یان درەنگی مایە. ئیشاڵە خەڵکی مەش بە ئاگا دێتەوە، خۆی ڕێک دەخاتن لەژێر دەستی ئەم چەتەیانەی کوردایەتی بە ناوی کوردایەتی 30 ساڵە چەتایەتی لەسەر شانیمە لەسەر ئەو خەڵکەی دەکەن، سەرخان و ژێرخانی دەدزن. ئەوانە دەوڵەت نینە، ئەوانە چەتەنە، چەتە لە چەتەش کەمترن. یعنی چەتە ئەندامەکانی خۆی تێر دەکەن، ئەندامەکانی خۆشتان تێر ناکەن، ئەنگۆ چەتەش نینە. یعنی بە کوردی و بە کورتی دەتوانین ناوتان لێبنین داگیرکەرەکی دڵڕەش. یعنی ئەوەی پارتی و یەکێتی لە کوردستان دەکا، ئەگەر تورکیا داگیرت بکە هەر ئەوەندەت لێ دەکا، نەفتەکەت دەدزیتن، سەرخان و ژێرخانەکەت وێران دەکا، گەنجەکانت. دادگایی دەکە و لە کونجی زیندانیان دەکە ئازادیخوازەکان، بەشێکیان تیرۆر دەکا. ڕۆژەک ئەمیری ئەو وڵات دەبی، ڕۆژەک ئەمیری ئەو وڵات دەبی. ئەو داگیرکەری ڕەقە، هیچ باکی بەم نیشتیمانە نییە. ئینشاڵا زوو دەیبینین. ئا ئەوانەی لەسەر گەندەڵی بینای زەبەلاحی درۆیینیان دروست کردیە، وەهمەکی خەیاڵیان لە بۆ خەڵک دروست کردیە کە هەتا هەتایە دەمینێنەوە، وەکو ئەشڕەف غەنی و دارو دەستەکەی لێ دێ. ئەوەی خۆی تەسمیر کرد خۆی تەسمیر کرد، ئەوجە دەکەوتە بەر ڕەحمەتی تاڵیبان، ئەوەی تریش ڕادەکا، بەڵام دەیهینینەوە، ئەمە ئەوانیش دێنینەوە. بۆیە من زیاتر کاتتان ناگرم ئیشاڵە زوو ئەو ڕۆژەی دەبینین ئاوا مەسعود بارزانی و بنەماڵەی تاڵەبانی بە گەورە و گچکەیانەوە ئاوا پێش ڕاناگەن ڕابکەن. کاتەکی خۆش.